ڕەوەستاوە لەو بانا قوربان دەڵێی کیژە سوڵتانە. ڕەوەستاوە لەو بانا قوربان دەڵێی کیژە سوڵتانە. دەڵێی کیژە سوڵتانە بمرێم دەستی لە کەمەردانە. دەستی لە کەمەردانە ئەڵا ئەمنی کرمە دێوانە. عەمرەکەم چاوەکەم تەگبیرەیە و بۆ تۆی دەکەم. بڕۆ دایکت ڕازی کە ئەوەی خۆمت بە قوربان دەکەم. بڕۆ دایکت ڕازی کە ئەوەی خۆمت بە قوربان دەکەم. ئای ئەرێ ئەو ڕیزە ماڵی مەخمەر گەنمە ماڵی گۆوە. بڕۆ دایکت ڕازی کە ئەوەی خۆمت بە قوربان دەکەم. بڕۆ دایکت ڕازی کەوە وەی گولەکەی دەرماندە و دەکەم. دەست خۆش دەست خۆش خوا حملت لێ بکات دەست خۆش دەست خۆش.